بامانجی باشترکردنی دوخی کرکوکو دانشتوانکی و سقامگیری زیاتری امنی لا بریوبرایتی کاروباری هوزکان با آمدبونی برپرسانی امنی و اداری کرکوک کوبنوی کراو تیدا باز لدوخی استای نوچک کرا چند خالک من داو کلم پیاوانا یکم قبول ناکه اینتر زور سیطرات دانه ناو شاری کرکوک خاصا لرحیم آو لشور جلو منطقانا با سیطرکانی هم کم کنوا و داو ما کر حتی حجی شعبی لناو کرکوک آبانا مینه با او اجزه امنی مثلا بابلین بدس قیاده شرطی کرکوک و بی داو ما کرد لبروی اوان قصه چمپیما و وک مسئول امنی کی و تی شرطتان کم او تان توانایی نیه کواب توانای سر کرکوک داو ما کرد لمحافظ و لهین که کمال شرطمان بو تعین کن بتوانین او شون امنیانه پروکین و داو ما کرد هاوکاری یک بین اوان خوشان داو ما کرد ئێمە ئێمەیتر لە مەودوە هاوکاریە کە بین جارێ دوایی کۆمەڵێ خەبەری هین بڵاو کراوەتەوە کە کۆمەڵی کەسانە گرن لە سەرکۆزەکان و لە مامۆستایان و ئەم شتانە ئەسڵ و ئەساسی نییە وتی ئەوە ڕۆژ کۆمەڵی شکات هات بۆ ناو محافظە داوایان کرد مەسەلەن با بڵێن ئەوەی عەرزی ڕۆیشتووە ئەوەی خانووی ڕۆیشتووە ئەوەی کەوا خۆتە زانی لەسەر کۆمەڵی تەجاوزات بازە کەسێک شتی خراپ کراوە ئێمە ناڵێن نەکراوە بە بۆنێ ئەوانەوە مەسەلەن ئەو عالەمە سکاڵای تەقدیم کردو بوو بەڵام محافظ و ئەوان وەک ئەمەی کە ئێمە داوامان کرد وتمان بە هیچ جۆرە شتێک قبول ناکەین کەس بان ئەرزەکان لەبەرەوەی ئەو ئەرزانەی کەوا منازعات ملکی پی ئەڵێن ئەو ئەرزانە هەتا ئیستە کێشەکانیان ماوە چارەسەر نەکراوە لە بەغاوە تەقریبەن 15-16 ساڵە ئەو هینانە نامانەوە ئیست کەس دەستی لێدات لەبەرەوەی قانون هەیە ئەو قانون ئەو کتابانە کە ڕۆیشتوونە ئەگەر ئەرزەکان بگەڕێنەوە بۆ ئەوان ئەو ئەگەڕێنەوە بۆ خۆیان ئەگەر بگەڕێنەوە بۆ ئەو برایانە بابێنەوە سەر ئەرز و حاڵ خۆیان بوونی هێزێکی زۆری ئەمنی و بازگەکانیان بۆتە هۆی دروستبوونی دڵڕاوچێ بۆ یاسەرۆک هۆزەکان داوایان لە فەرماندە ئەمنیەکان کرد بازگە و هێزە ئەمنیەکانیان لە کەرکووکدا کەم بکەنەوە مام جلال کەرکووکی ناو بە چەپکە گوڵەکە ئێمە ئەیپارێزین بۆ برایەتی و تەبایی و پێکەوە ژیان و داوای ئەوەمان کرد ئەوانەی کەوا دەرچوونە لە کەرکووک بگەڕێنەوە بۆ شوێن و ماڵ و حاڵی خۆیان ئەمە داوای هەموو عەشایر و داوای قایدی ئەمەلیات و محافظ و هەموو بەرپرسەکانە داوا ئەکەن لەخەر و داوامان کرد ئەو سەیتەرانەی کە ناو شاری کەرکووکایە نەمێنێ لەبەر ئەوەی شێخ ئەنوەر العاسی وە سەرجەم سەرۆکۆزەکان داوایان کرد چگوە ئەمڕۆ مەدارس هەیە دەوام هەیە خەک چاوەکەوێت بەو هێزانە نەختێ تەرەدوو دەکات و داوامان لە قایدی ئەمەلیات کرد ئەمانە بکشێنەوە و هەموو داواکارەکانمان تەنها لەبەر مەسلحەتی کەرکووک بووە لەبەر مەسلحەتی خەرکی کەرکووک بووە لەبەر ئەوەی ئێمە کەرکووک دائیمەن ئەبێ هەتاکو بتوانین تەبایی و برایەتی و پێکەوە ژیان لە شاری کەرکووکە بچەسپێنین و نەیلن ئەو کەسانی ئەیانوێ دووبارەکی دروستکەن لە ناو پێکاتەکانە بە پشتی خوا و بە پشتی سەرۆکۆزەکان لەبەر ئەوەی قایدی ئەمەلیات بۆی دەرکەوت ئەڵێ بۆم دەرکەوت لە شاری کەرکووکە برایەتیەکی بەتوند هەیە تەبایی هەیە لبين هموت يا كاتكانا أشهد الأخوة الذين خرجوا من محافظة كركوك بسبب الأوضاع التي حدثت مؤخرا ئێمە داواکارین ئەو برایانەی کە لە کەرکووک دەرچوونە بگەڕێنەوە شارەکە وەک چۆن لە مێژەوە بە برایەتی ژیاوین هەرواش دەبین و پێکەوە دەژین ئەمە وتەی من نییە بەڵکو دەستگا ئەمنیەکان و ئیداری کەرکووک و هۆزەکانی کەرکووکیش ئەو داواکاریانە هەیە تاکوو هەمووان لە ژێر چەتری برایەتیدا لەم شارەدا بژین وەکو چۆن سەرۆک مام جەلال وتویەتی کەرکووک دەستە گوڵە و دەبێت وەکو برا کورد و عەرەب و تورکمان لە کەرکووک بژێن حەدلو عێلاقە بیهم و نەحنو حان حالهم هم میسرنە و هم اخوان فەرماندە سەربازیەکان بەڵێنیان بە سەرۆک هۆزەکاندا کە لە نزیکترین کاتدا زۆرینەی هێز و بازگەکانیان لە ناو کەرکووک لادەدرێت کارۆن محەممەد کورد ساد نیوز کەرکووک